حکومەتی عراق ڕەزامەندی دەربڕیوە لە سەرکردنەوەی فەرمانگەی ڕێگەزنامە و بەڕێوەبەرایەتی نشینگە و بەڕێوەبەرایەتی کارتی زانیاری و بەڕێوەبەرایەتی هاتووچۆ بۆ هەڵەبجە لەگەڵ پێدانی تابلۆی تایبەت بە ئۆتۆمبیلەکانی پارێزگاکە. بەڕێوەبەری پاسپۆرتی سلێمانی کە ئێستا بە سەردانێک لە بەغدایە بەکێنێنی ڕاگەیاند ئامادەکاری دەکرێت بۆ کڕینی پێداویستیەکانی بەڕێوەبەرایەتی پاسپۆرتی هەڵەبجە و هەوڵی کردنەوەی چەند بەڕێوەبەرایەتیەکی تر ئەدرێت. ئەم پێشەش دائیرەیە دوێنێ هاتین لە بەغدا لە وەزارەتی ناوخۆ بە فەرمی نووسراوەکانمان تەواو کرد و تایب کرا وەرمانگرت. نووسراوەکان پێک هاتووە لە ڕەزامەندی بە دروستکردنی دائیرەی ڕەگەزنامە بۆ پارێزگای هەڵەبجە و هەروەها بەڕێوەبەرایەتی نیشینگە وەکو سلێمانی و هەولێر بۆ پارێزگای هەڵەبجە و هەروەها بەڕێوەبەرایەتی کارتی زانیاری بۆ پارێزگای هەڵەبجە و هەروەها بەڕێوەبەرایەتی هاتوچۆی پارێزگای هەڵەبجە و سەرەڕای ئەوەشدانەیەکی تایبەتە بە لەوحەی سەیارات تابلۆی ئۆتۆمبیل بۆ تایبەت بۆ پارێزگای هەڵەبجە.